چی دەبێت ئەگەر لە ژیانتدا تەنیا ئەو بخۆیتە؟ ئەمە جۆرێکە لە ڕێجیم کە کەسەکە هیچ شتێک ناخوات. ڕۆژەکانی ژیانی تەنیا بە خواردنەوەی ئەو بەسەر دەبات. زۆرێک بۆ ماوەی 72 کاتژمێر یان زیاتر ئەم ئاڵنگارییە لەگەڵ خۆیاندا دەکەن. بەڵام ئەی ئەگەر بۆ هەموو ژیانت لەسەری بەردەوام بیت، چی ڕوودەدات؟ چی بەسەر گەدەت دادێت کە چیتر هیچ خواردنێکی بۆ ناچێت؟ ڕاستە کە ئەو زۆر گرنگە. بەوەی ئەوەی نزیکەی لە 160 لەشی مرۆڤ لە ئەو پێک بێت. خواردنەوەی ئاویش سوودێکی زۆری هەیە. مەترسی توشبوون بە جەڵتەی دڵ و شەکرە و جۆرەکانی شێرپەنجە کەم دەکاتەوە. بەڵام ئایا ڕێجیمێکی لەو شێوەیە چۆن دەکرێت؟ ئایا دەتوانیت بەرگەی بگریت؟ ئەگەر کەسێک بیەوێت ئەو کارە بکات، ئەوە نابێت لە 70 ڕۆژ زیاتر لەسەری بەردەوام. کەواتە بابزانین ئەگەر لە ماوەی 70 ڕۆژدا تەنیا ئەو بخۆیتەوە، چی بەسەر جەستەت دادێت؟ لە ڕۆژی یەکەمدا هەست بە باشی دەکەیت، بەڵام لە ڕۆژی دووەمدا هەست بە برسیەتی و تووڕەیی دەکەیت. هۆکارەکەشی ئەوەیە کە جەستەت گلوکۆزی تێدا کەم دەبێتەوە. گلوکۆزیش سەرچاوەیەکی سەرەکی وزەیە. ئێستا کە تۆ خۆراک ناخۆیت، جەستەت بە دوای چارەسەرێکی تردا دەکەڕێت، چونکە کێشەی بۆ دروست بووە. لە دوای ڕۆژی پێنجەم ڕۆژانە نزیکەی 2 کیلۆگرام لە کێشت کەم دەبێتەوە. جەستەت بەرەو وشکبوونەوە دەڕوات، تووشی ناهاوسەنگی دەبیت. کەواتە دوای ئەوە چی ڕوودەدات؟ لە دوای ڕۆژی دەیەمەوە جەستەت تاڕادەیەک ڕادێت لەگەڵ خۆراک نەخواردن. جەستە دەچێتە باری کیتۆسیس، کە دەبێتە هۆی ئەوەی جەستە چەوریەکان تێک بشکێنێت بۆ دەستکەوتنی وزە. لەوانەیە کەمێک هەست بە باشی بکەیت، بەڵام مەهێڵە ئەو هەستە فریوت بدات، چونکە تۆ بریندار بوویت. لێرەوە بۆ دەردەکەوێت چەندێک چەوری دەبێت، ئەوەندە هەلی ئەوەت هەیە لە ژیانتدا بمێنیتەوە. بەڵام هەر ئەوەندەی کە چەوریەکان لەناو جەستەتدا نەمان، هیچ شتێک نامێنێت کە جەستەت تێکی بشکێنێت، تەنیا ماسوولکەکانت نەبن. واتە لە دوای نەمانی چەوری جەستە دەست دەکات بە تێکشکاندن و خواردنی ماسوولکەکان. ئەگەر تا ئێستا ئەوەشت لەبیر چووە کە دڵیشت بەشێکە لە ئەندامەکان، بابیرت بهێنینەوە. بە تەواوەتی مەترسیدار، چونکە ئیتر دڵ خاو دەبێتەوە. پەستانی خوێن زۆر دادەبەزێت. ئەوەش واتای ئەوەیە کە ئیتر دڵت ناتوانێت بە شێوەیەکی ئاسایی خوێن هاتووچۆ پێ بکات. هەموو پرۆتینەکانی ناو جەستەت لەو قۆناغەدا تێک دەشکێن. شەپۆلێکی گەورەی برسیەتی ڕوو لە جەستەت دەکات. بە تەواوەتی لە ناو جەستەتدا قاتو قڕی دەست پێ دەکات. لە ڕۆژی 15-یەمدا سیستەمی هەرسکردن بە تەواوەتی وێران دەبێت. لە ئەنجامدا تووشی ئازاری گەدە دەبێت. دەڕشەیتەوە. تووشی نەخۆشیە بەکتریاییەکان دەبێت. لە ڕۆژی 30-یەم بارودۆخت زۆر خراپ دەبێت. جەستەت بە تەواوەتی بێخۆراک. هەست بە لاوازیەکی زۆر دەکەیت. تووشی سەرگێش خواردن و سەرئێشە دەبێت. لە دوای تێپەڕبوونی ڕۆژەکان بارودۆخت خراپتر دەبێت. لە ڕۆژی 40-یەمدا تووشی چەند نیشانەیەکی مەترسیدار دەبێت، وەک ماندووبوونێکی زۆر لە دەستدانی کێش بە شێوەیەکی خراپ. هەروەها تووشی سستبوونی گورچیلەکان دەبێت. لە ڕۆژی 50-یەمیندا هیچ باش نابیت. زۆر لاواز دەبیت و ناتوانیت کارەکانت بەتەنیا جێبەجێ بکەیت. پاشان تووشی مەترسی مردن دەبیت بەوەی پووکانەوەی ئەندامەکان یاخود بەکتریا، چونکە لەم قۆناغەدا بەرگری جەستەت بە تەواوەتی لاواز بوو. کەواتە تەنیا بۆ ئەوەی کێشی جەستەتدا ببەزێنیت ئەوە ئاهێنێت خۆت تووشی ئەو مەترسیە گەورەیە بکەیت، بێگومان وەڵامەکە نەخێر، چونکە ڕێجیمکردنی ئەو تەنیا بۆ ماوەیەکی کاتی دەبێت ئەنجام بدرێت و نابێت بە هیچ جۆرێک درێژەی پێ بدرێت.